وێنەکانی سەر دۆلار داوە جیانیەکان چەندین وێنەی کەسایەتی و شوێنەواری وڵاتان لەخۆ بوو. ئەو کەسایەتیانەش لە مێژووی وڵاتەکانیاندا ڕۆڵی بەرچاویان گێڕاوە، بۆیە وەک وەفایەک بۆ دەستکەوت و ماندووبوونیان وێنەکانیان لە سەردراوەکان لە چابدێن. ئەو کەسایەتیانە کێن کە وێنەیان لە دۆلاری ئەمریکیدا هەیە؟ جۆرج واشنتن بە باوکی ڕۆحی ئەمریکا ناوەبرێت. یەکەم سەرۆکیشە لە دوای سەربەخۆیی ئەو وڵاتەوە وێنەی لە سەردراوی دۆلار هەیە وەک وەفایەک بۆ مێژوەکەی. تۆماس جیبەرسۆن سێیەم سەرۆکی ئەمریکا بە یەکێک لە گەورەترین ئەقڵە ڕۆشنگەرەکانی ئەو وڵاتە لە قەڵەمە دێت. لە سەردەمیەوەدا جوگرافیای ئەمریکا دوو هێنفراوەن، بۆیە وێنەکەی لە سەردراوی دوو دۆلاری هەیە بۆ بیرهێنانەوەی دەستکەوتەکان. ئابراهام لینکۆڵ 16مین سەرۆکی ئەمریکا. ئەو گەلەکەی بە پاراستنی ئەمریکا لە پارچە پارچە بوون لە سەر و بەندی جەنگ و شەڕی ناوخۆیی قەرزار کرد. کۆتایی بە سەردەمی کۆیلەیەتی هێنا. هەر بۆیە وێنەکەی لەسەر دۆلاری ئەمریکی 5 دۆلاری پارێزاوە وەک ڕەمزێکی نیشتیمانی. ئەلێکساندەر هامیلتۆن ئەندازیاری بەهێزترین ئابووری جیهان، یەکەم کەس بوو کە بانکی لە ئەمریکا دامەزراند و وەزیری گەنجینەی ئەمریکا بوو. ئەو بۆ ڕۆژێکیش سەرۆک نەبووە، بەڵام دەستکەوتەکانی بۆ ئەمریکا وای کرد کە وێنەکەی لەسەر 10 دۆلاری بێت. ئاندرۆ جاکسۆن 7مین سەرۆکی ئەمریکا. کەسایەتی سەربازی ئەو هاندەرێکی گەورە بوو بۆ ئەمریکیەکان. سەرکردایەتی چەندین ڕووبەڕووبوونەوە و جەنگی سەختی لە دژی بەریتانیا کرد لە ئایرلەندا. دادپەروەری کۆمەڵایەتی لە وڵاتەکەی چەسپاند، هەر بۆ وێنەکەی لەسەر 20 دۆلاری ئەبینین. یۆلیسیس گرانت 18مین سەرۆکی ئەمریکا. ئەمریکیەکان بە پاڵەوانێکی نەتەوەیی لە قەڵەمیەیە، بەتایبەت کە ڕۆڵی گەورەی گێڕا لە کوژانەوەی جەنگی ناوخۆیی ئەمریکا کە بەهۆی ئەو جەنگەوە ئەمریکا لە لێواری دابەشبووندا بوو. هەر بۆیە وێنەکەی لەسەر 50 دۆلاری پارێزراوە تا ئەمڕۆ. بنجامین فرانکلین مۆنالیزای دراوەکان، ئەو خاوەنی بەناوبانگترین وێنێ لە جیاندا. هەمووان هەوڵی بەدەزێنانی ئەو دراوایەن کە وێنەی ئەوی لەسرە. ئەو زانایەکی گەردوونزانی و فیزیایی و ڕۆشنگەرێکی گەورەی ئەمریکایە، بۆیە جێی شانازی ئەمریکیەکانە تا ئەمڕۆ بۆیە وێنەکەی لەسەر 100 دۆلاری پارێزراوە.